دووبارە سڵاو کاک عوسمان لەو شوێنە وەستاین وتم تۆ بۆ تۆمەتبار ئەکریت کە تۆ فەرماندەی ناوچەی کانی قڕشاڵە بوویت لە ڕووداوی سیویکی ئاوا گوایە تۆ زوو بەرەکەی خۆتە بەجێ هێشت و سوپای عێراقی و پارتی دیموکراتی کوردستان زۆر بە سەهلی لێوە هاتوونەتە ناوە ئەمەش ورەی جەبهەکانی کێ دابەزانەوە. تەسەور ناکەم کەس نە لە دوژمن نە لە دۆست ئەو قسەی کردبی نازانم ئەمن گوێم لە شتی وا قەت نەبووە چونکە تەسەور ناکەم کەسێک ئەو پرسیار تەوان هەم جەیشی عێراقی ئەو مەسەلە دەزانن شوێنی شەڕەکەی ئێمە هەم پارتی دێموکراتی کوردستان شوێنەکەی ئێمە دەزانی ئەوان باشتر ڕەنگە لەو مەسەلە ئاگایان لێبی و لێ نێ یەکێتیش تەسەور ناکەم کەس ئەو قسە بکا. جەرائەتی ئەوەی هەبی بە نووسین یان بە ڕاشکاوی یان لە بەرەو ڕووی من یان لە بەرەو ڕووی هەر شوێنێک قسەی وا بکات چونکە ئێمە باشترین مقاومە لە سنووریکانی قڕژارە کرا بە شایدی زابتەکانی جێشی عێراقی بەڵێ ئەمە لە یەکەم تەقەش لای ئێمە دەستی پێکرد بەیانەکەی لە چاری بەیانی تەقە لای ئێمە دەستی پێکرد لە هیچ شوێنێک تەقە نەبووەوە ئێمەش هەتا ڕۆژی دوایە سەعات دەی بەیانیش مقاومەمان کردیا و دەبابەش ناو هەولێرێ بوو کە ئەمەش سەعبمان کرد کە ئەمە هەموو ڕەفیقەکانم ماینە. کەواتە بەرەکانی تر ئێمە لە سنووری ڕێی ئەو مووسڵ مقاوەمەیان کەرەک نەکردووە. مڕۆی مووسڵ کەرەک لە دەستی ئێمە بوو پاشی هەموو شوێنێک دەبابەی پێداهاتی هەر کەسێکیش دەرێ نا وا نییە با جوابم بداتەوە. بەڵێ. تۆ زۆر بە تونی لە دژی پارتی دیموکراتی کوردستان قساکەی زۆر جار تۆ بە تۆیانەوت کە تۆ لە باڵا توندڕەوەکەی ناویکێتیت ئێستا هاتوویتەتە ناو گۆڕانەوە هەر بە هەمان زمان قساکەی زۆر تون قساکەی لەناو گۆڕانە باڵێک هەیە پێ بڵێن باڵی توندڕەو و یا باڵێک باڵی میان ڕەو بێ بەرامبەر سیاستی پارتی و یەکێتی وەکو باڵ نا، وەکو ئەفراد ڕەنگە هەبی، بەڵام وەکو باڵ لە ناو بزوتنەوەی گۆڕان هەستم پێ نەکردیە باڵی میانڕەو و باڵی توندڕەو هەبی، بەلام ئەمن خۆم خۆم هەر تەبعم وایە، یانی لە قسەی ئیعتیادیش بە ئەوەی توندی قسە دەکەم، حەزم نەدەکرد وابم، حەزم دەکرد زۆر بە هێمنی قسە بکەم، حەزم دەکرد زۆر لەسەرەخۆ قسە بکەم، حەزم دەکرد توند نەبم، بەلام ئەوە شتێکی لا ئیرادیە بەدەست خۆم نیە. بەڵێ ئەنی ئەم ئوسلوبی قسەکردنەوە پێ ناگۆڕێ ئێستا کە زۆربەی خەڵک تۆ بۆ تۆمەتبارەکەن زۆر هەوڵ دەدەم بیگۆڕم بەڵام تا ڕابردووم هەموو وایە توندە. بەڵێ زۆر باشە کاک عوسمان بەشێک لە خەڵک تۆ تۆمەتبارەکەن بەوەی کە ئەو خانووی ئێستا تیا دانیشتوویت و باخێکی جوانە تیا کردووە لە کۆیە ئەڵێن ئەم زەویی داگیر کردووە. تەسەور ناکەم کەس وا برێ ڕووبەڕوو ئەمن ئەوەی لێم کڕووە زەویەکەم لێ کڕیە هەرچەندە زەویەکە ئەوە کچی سەخەریە یعنی زەوی ئەوە نییە بەلام ئەمن لە خەڵکە کەسێکی کۆیم کردیە کە ئامۆزای هاشمی مام عەلیە ئەوەی لای مام جەلالە کاک هاشمی مام عەلی دەناسن ئەوەی لە ئیدارەی گشتی وەخت خۆی حیمایەی لەشکرەکەی مەسەلە مەسوول لەشکرەکەی مام جەلال بوو لە حیمایەی سکرتاریەت بوو ئەمن لە ئامۆزاویم کڕیە مەعلومە زەویم قەت بە داگیر تاپۆیە یان بێ تاپۆیە؟ وەڵا بێ تاپۆیە بەلام ئەو کاتی ئەمن کڕیم لە دەرەوەی شار بوو هەر وەکو ئەوەی چۆن خەڵک عارجی دەکڕی و سیمی لێ دەدا ئەمنیش دوو دۆنمم کڕی بەڵام ئەمن هێشتا سیمم لێ نەدایە سەخەری بوو خۆم چاکم کرد هێدی تەدریجیەن خانیم لێ کرد و و باغەکەشم خۆش نیە هەندە دارم لێ چاندیە و تا ئێستاش کارەبا و ئەوەم نیە. بەڵێ باشە بەڵام ئەندامی سەرکردایەتی حیزبێکی گەورە ئەندامی پەرلەمان سەرۆکی فراکسیۆنی حیزبێک لەناو پەرلەمانە چۆن قبوڵ دەکرد لە زەویشی بێ تاپۆیا خانوو بکەیت و دانیشیت و کامە خۆی لە خۆیان نایاسایی نا ئەوە لە دەرەوەی شار بوو لە داخل سنووری بەلەدیە نەبوو خۆی عادەتەن ئەتوو ئەگەر لە سنووری بەلەدیە نەبی حەقە ئەو حەقە بە هەموو کەس دەدرێ خۆی لە شوێنێک لە دەرەوەی شار کە مەنتیقەی پێی دەرێن مقاتەعەی نۆ لە دەشتی کۆیێ لە دەرەوەی سنووری بەلەدیە بوو ئەمن شوێنەکە هیچ شوێنێکی ئیفراز کراوی لێ نەبوو کە ئەو مەنتیقە ئیفراز کرابی یان نەخشەسازی بۆ کرابی لە دەرەوەی سنووری بەلەدیە بوو ئەو کاتی ئەمن خانیەکەم لێ کرد ئەو حەقەم بە خۆم دا یعنی هەرچەندە مەنتیقەکی ئەوەی تاپۆی زراعی هەیە هەندێک لە عاردەکان بەلام ئەوە سەخەری ئەو عادە زراعیانە بوو کە ئەوان بە منیان فرۆشت لەبەرەوەی سنووری شارەوانی نەبوو داخلی بەلەدەی کۆیە نەبوو پێم وایە زۆر واریدە. بەڵێ. ئەگەر ئیستا بڕیارێک دەرچێ بۆی ئەو ئەو زەویە بێ تاپۆیانە بگەڕێننەوە لە سەرانسەری هەرێما تۆ ئامادەی تەسلیمی کەیتەوە؟ خۆ بۆ چی بگەڕێننەوە؟ بۆ حکومەت. ئەگەر ئەمرەکی حکومەت بی بەڵام ئەمرەکە فعلەن ئەو حکومەتە شتەکەی لۆکالی نەبی گشتی بی بەڵێ. زۆر باشە کاک عوسمان بەشێک لە لەوانەی لە شۆڕشی کوردیا بەشداریان کردووە تۆ تۆمەتبارەکەن بە کوشتنی قادر مستەفا ئەم تۆمەتبارکردنە لە کوێوە سەرچاوە ئەگرێ؟ وەڵایە جاگە ئیجازە بدەی پێش ئەوەی وەڵامی ئەو پرسیارە بدەمەوە حەز دەکەم لەسەر خانیەکە هەندە قسەت کرد دەربارەی خانیەکە مەسەلەن حەق نییە حەق نییە خەڵک برێ فران کەس بۆ ئەو خانیە هەیە وانە حەقە برێن چۆنی پیا کرد چونکە تو خەڵک تەبیعیە خۆ سیاست بەبێ اقتصاد شتێکی بێمانایە وابزانم لە دنیا تەبیعیە خەڵک سیاستیش بکە دەوڵەمەند بی وەزعی باش بی وانە ئەمن پێش ئەوەی ببمە پێشمەرگە زۆر دەوڵەمەند بوویمە خۆم پیاوێکیشی هەبوو بوویمە قەت نەبوو نەبوویمە کە بوویمە پێشمە ئێستاش لە هەولێر لەو خانیە دادەنیشم پێش ئەوەی ببمە پێشمەرگە هی خۆم بووە بە کام سەرکردە ئاساییە هەیە یعنی ئاس بەڵام دەبی بێن لە بە من بڕوای بپرسن چۆنت پەیا کرد بە نابی بڕوای بێن بۆ خەڵک هەیتت بەڵێ بە بڕوای بە بڕوای زۆرینە بە بڕوای زۆرینە ڕەنگە ئاسایی بێ کە کەسێک سیاسی بێ و تجارەت بکا بەڵام تجارەتێکی یاسایی بکا بەڵێ یاسایی وەکو خەڵکی تر بزڵ وەکو تاجرێک کە پشتی نییە ئەخ ئەمن بزەبت پرسیارەکەمیش ئەوە بوو دەبی برێ مەسەلەن ئەوجا ڕەقابەی مالی هەیە لیژنەی بەدواداچوون هەیە دەبی برێ وەرە چۆنت پیا کرد نابی برێ بۆ هەیت وانە دەبی بێ لێم پێستەوە تام جوابی بدەمەوە چۆنم پیا کرد چۆنم دروست کرد ئایا وەزیر بووم ئایا چم هەبوو ئایا لە حکومەت بووم چۆن ئەو خانیەم کرد نابی باگراوندی من ئەو حزبە ئەو میلەتەی خۆم نابی ئەمن بناسی ئەمن چ بوویمە. بەڵێ ئێ باشە با با لەو بەرپرسانەوە ئێمە لە لە عوسمان بانی مارانیەوە دەست پێکەین ئێستا من لە تۆ ئەپرسم چۆنە پیا کرد؟ ئێ ئەمن خۆم وەکوو بە توم وت پێش ئەوەی ببمە پێشمەرگە پیاوێکی دەورەمەند بووم خۆم هەبوو بوومە. لە عایلەویەوە یا هەر لە خۆت بە عایلەویەوە تەنیا؟ خۆش بابیشم وەزعی باش بوو خۆشم دەوڵەمەند بووم خۆشم پیاوێکی هەبوو بووم. کە بووم بە پێشمەرگە خانیم هەبوو، مەعمەلی بلۆکم هەبوو، ئەمن مەعمەلی بلۆکم هەبوو لە هەولێر پێش ئەوەی ببمە پێشمەرگە. چار کەس لە هەولێر مەعمەلی بلۆکی نەبوو. خۆم پیاوێکی متەمەکین بووم، زۆر تەبیعیشە. وەزعم باش بوو. کە ئەو خانیشم دروست کرد نە یەکێتی یارمەتی دایمە، نە پارتی یارمەتی دایمە، نە گەندەڵیشم کردیە. خۆم هەر کە ئەو خانیەم کرد چار کوڕم لە دەرەوە بوو. چار کوڕم لە خاریج بوون ئەو کاتی. هاوکاریان کردم و خانیەکەش ئەو کاتی هیچ پارەکی وە تۆی تێ نەچوو یعنی نازانم ئێستا بوویتە ئەوە ئەو خانیە ئەو کاتی پارەکی زۆر کوڕێک لێرەیە ناوی وەستا محەممەدە کوڕی حاجی ڕەفیقیە خەرچی سلێمانیە ئەو بەردی عەلانەکەی لۆ کردم هەر پارەش لێوە نەگرت یعنی زۆر ئەوە بە ئەوەی کرد ئەوی سەقفەکەی کرد ئەویش خەرچ سلێمانی بوو کردی هەموو شێز وەرەقەی تێچوو هەموو سەقفی خانووەکەم یعنی پارەش ئەو تۆ تێ نەچووە خانیەکەی من بەڵێ زۆر باشە با بگەڕێنەوە بۆ پرسیاری تر کەوتم تۆ تۆمەتبارەکرێت بە کوشتنی ئەو کەسە. بەداخەوە مەسەلەی شەهیدکردنی هەڤاڵ قادر مستەفا بە نیسبەتی من شتێکی زۆر ناخۆش بوو بەڕاستی ڕاستە من لەگە بوویمە لەوێ بوویمە بەڵام زۆر پێم ناخۆش بە شەهید بووە و ئەوانەش ناحەقن پێ هیچ ئەوانەی کە ئەمن تۆمەتبار دەکەن بە شەهیدکردنی هەڤاڵ قادر مستەفا بەڕاستی بێ ئاگانە لە حادیسەکە تفەنگ بە تاریکەوە دەنێن ساری 85 بۆ من بەڕاستی هەمووی ناخۆش بوو هەر چەند ڕۆژێک پاش شەهید بوونی هەڤاڵ قادر مستەفا کاک ئەحمەد فەقێ ڕەشیش ئەندامی سەرکردایەتی حزبی سۆسیالستی ئەو کاتی بوو لە شنۆیە لە غەریبیان شەهید کرا زۆر بەداخەوە لۆوی متاسیرتریش بوو و هەم لەو کاتیش دەنگۆی ئەم کاک مەلا بەختیاریش گیرا هەر لەو لەو چەند ڕۆژەی ئەو کاتانە بوو لە دووی مانگ وابزانم هەتا بیستی مانگ ئەو سێ حادیسە لە ساری 85 بە تەسەوری من ئەوەی ئەگە باش لەبیرم بی هەم لە دووی مانگی 11 بوو پێم وایە لە 85 کاک مەلا بەختیار لە لە دووی 11 بوو پێم وایە کاک مەلا بەختیاریان گرت و دەنگۆی ئەوە بۆوە کە ڕمیان کردیە و لە پازدەی یازدەی هەمان سال بوو شەهید قادر مستەفا شەهید بوو بەو حادیسە لابەلایە و هەم پێم وایە لە 26 ی یازدەی هەمان سال کاک ئەحمەد فەقێ ڕەش لە لایەن جەماعاتێکی. پارتی دێموکراتی کوردستان لە شاری شنۆیە شەهید کرا کە هەموو حادیسەکان بە نیسبەت من ئەو کاتی هەمووی هەر زۆر زۆر ناخۆش بوو. بەڵێ بەڵام ئەم ئەم حاڵەتەیان تۆمەتبارکردنی تۆ لە کوێوە سەرچاوە ئەگرێ؟ بەڵێ من لەگەڵ حادیسەکە بووم. ئەو کاتە ئێمە جیاواز بووبووینەوە لە حیزبی سۆسیالست. حیزبی سۆسیالست ئەو کاتی ئینشقاقی کرد لە ساری 85 جەماعەتێکی لێ بووە بە ناوی دێموکراتی شۆڕشگێڕیان پێ دەگۆ نازەمە ئەو کات دوایە بوو بە زەحمەت کێشان ئەو ئێمە لەسەر خیلافی ئەو کاتیمان زۆرتر وابوو یعنی سەردەمەکە وابوو ئیتر ئێمە جیاواز بووینەوە کە جیاواز بووینەوە کاک قادر عەزیز ئەو کاتی برێن مەکتەبی سیاسی بوو لەگە ئێمە تەنها ئەو لە کۆتایی لەگەرمان هات یان ئەمە لەگەوی هاتی نازم چی پێ برێم ئێمە ئەکسەری قاعدەی سۆسیالست بووین لەو کاتی بەرام لە قیادە ئەقلێ بووین ئێمە هێزەکەمان زۆرتر بوو و خەرچ بە تایبەتی خەرچی هەولێر لەگەر ئەو کاتی لەگەر لەگەر ئەو ئیتیجاهە بوو کە پێیان دەگۆ ئیتیجاهی شۆڕشگێڕ ئەو کاتی کە جیا بووینەوە کاک قادر عەزیز لەگەر دکتۆر سەردار ئێمە هاتینە خوارێ بەرەو مەنتقەی بادینان ئەوانیش چوون بۆ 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 ئێران فعلا لە ئێران کاک قادر و دکتۆر سەرداریان گرت لەلایەن ئەو سەید کاکە خۆشی باسی دەکا دەرێ چۆن مان گرت و چۆن پاڕاوە یانی خۆی باسی دەکا پێویست ناکا من زۆر لەسەری بڕۆم بەرام ئەوان بە هاوکاری برادەرانی ئێران لەوێن دەرێ کاک قادر و کاک دکتۆر سەرداریان گرت سزنیان کرد لامان سەیر بوو بەڕاستی چونکە ئەمە بە شێوەیەکی ئیعتیادی جیا بووین و هیچ شەڕ و تەقە نەبوو ئێمە کە چووین و من مقەڕمان دانا لە مەنتیقەی بادینان، بۆیە چووینە مەنتیقەی بادینانیش کە ئەو کاتی کاک قادر مەسئولی لق بوو لە بادینان، لەوێ شوێن بارەگا و شتێک هەبوو، چووینە ئەو بارەگایە و لەوێ خۆمان کۆ کردەوە و هێزێک پێک هاتین، ژمارەیەکی زۆر بوو هێزەکەمان نێزیکی 80 کە 80 نەفەر بوو. پێمان باش بوو جەولەکی لای مەنتیقەی هەولێر و مەنتیقەی بەڕانەتی و ئەو ناوە بکەین خۆمان ڕابگەین و بە خەڵک برێن ئێمە ئینشقاقمان کرد ئیتر. بەڵێ. بە سوت بە حالەتەکی سوتفەیی بە حالەتەکی سوتفەیی ئێمە لە گوندی شرێن خەوتبووین شەو گۆتیان هێزێک بەڕاستی گۆتیان قوواتی حکوومەت هاتی بەمەیان گۆ قوواتی حکوومەت هاتی چکۆ ئێمە هیچ ئاگامان لە ڕەحمەتی قادر مستەفا نەبوو هاتە ناوچەکەی و فعلەن لە ناوچەکەش نەبوو ئەوەی هاتبوو ئێمە لە ناوچەکە بووین و کەسێتکە لە ناوچەکە نەبوو تەنها ئەمە دەهاتین بە حوکمی ئەوەی ئێمەش ئەکسەریە بوون یعنی ژمارەی ئێمە زۆرتر بوو لە هەولێر خەڵک زۆرتر لەگەر ئێمە ئەو کاتی وا بوو ئێمە هاتین لەوێ خەڵکێک لە دوو گوندان خەوتبووین ئەمن لە دەیەک بووم دکتۆر ڕشدیش لە دەیەک بوو جیهازمان هەبوو تەلەفۆنی کرد لۆم گوتی هێزێک دەرێن لە دینارتەوە حکوومەت هاتیە لە مەنتیقەی سەیدان هاتینە سەر ڕێ زۆر بووین ئەمە هێزشی وەڵا کە ئەمنیش چوومەوان لە گوندەکی بوون لەوێ یەکترمان گرتەوە و چ بکەین گوتمان ئێرە چیایە بە پانی دەڕوین تەبەن دەبابە و شت نییە ئەگە هەبی فرسان و شت هاتینە ئەویش چیایە خۆ قابل لە مقاومەی دەکەین وەڵا ئێمە بە پانی پێشمەرگەکانمان بەڕێ کرد و خۆمان لە لای دواوە دەڕۆیشت لە ناوەندێ تەقریبەن دەڕۆیشتی ئەمن بووم دکتۆر ڕەشید بوو زرار زۆرا بوو بەڵێ ڕەحمەتی دکتۆر ڕەشید خوا عافوی کە نەمایە بەرام کاک زرار جۆرە و هەڤاڵەکانی هەم برێن ئەو کاتی زەحمەت کێشام هەرماینە و ئەوانی سۆسیالستیش بوون هەرماینە لەگە قادر مستەفای بوون کاتێک ئێمە ئەوان دەنگیان یەکتریان دەنگدا یەکتریان ناسی کە ئەوە جەماعەتی کاک قادر مستەفایە و ئەوانی تکەش جەماعەتی ئێمە نەبرێن کە یەکتریان ناسی تەقە نەبوو لە بەینی هیچ لامە تێکەراو بوون. ئەم حادسەیە چۆن ڕوویا؟ تێکەراو بوون من کە گەیشتینە لایان و دۆقەمان ئەمن دەستم لە ناو دەستی قادر مستەفای بوو میلی چەکێک ڕاکێشرا. کەسێک میلی تفەنگ پێشمەرگە لەو مناقەشە و شتە کوڕێک سۆسیالستیش بوو میلی تفەنگکەی ڕاکیشا ناوی پێشمەرگە ئێستاش مایە ناوی ئەمن یەکسەر بە توندی چون بۆ لای ئەو ئێستا خۆشی مایە ئەم بۆی فیشەشتی لەبەر تفەنگکەی دەرینم یا چەکەکەی لێوەگرم. ئیتر لە هەموو لایەک بۆ ڕاکێش ڕاکێش ئەو پێشمەرگانەی حیزبی سۆسیالست چەک کران، هەموویان چەک کران. هەموویان چەک کران چونکە کەم بوون لە 12 کەس بوون. ئەمە زۆر بوون بەڕاستی یعنی لە خیلالی دوورکەوتنەوەی من فعلا قادر مستەفاش دەکشێتەوە جێیەکەی سەرکەندار و شت دەبی داوای چەک لەویش دەکەن کە داوای چەک لێ دەکەن ئەویش دەکشێتەوە دیارە حتمما قادر مستەفای ڕەحمەتی تفەنگەکەی سوار بووە هەر دەکشێتەوە چەکەی نادا و تەقەش ناکا بە پشتەوەدا خۆی بەر دەبیتەوە ئەوە نیە بە پشتا و پشت دێی لەسەر کەندارەکی بەر دەبیتەوە ڕەنگە دەستی بە تفەنگ پلاپیتکەی تفەنگکەی کەتبی وایان ئەوەی وایان گۆ چونکە من زوو لە حادیسەکە دوور بووم چوومە ناو پێشمەرکان لە حاد لە دروستبوونی حادیسەکە و ڕەنگە وای دەگێڕنەوە ئەوانی لەوێ بن چونکە خۆم لەوێ نیمە لە کن ئەو ئەو حادیسەی شەهیدکردنی شەهید قادر مستەفا نەبووم مەسەلە لەوانەیە سەد مەترێک دوور بووم 50 مەترێک دوور بووم لە ناو پێشمەرکان بووم لە خیلالی چەک ڕاکێشان و شتەکەی و ئەو کە بەر دەبیتەوە ڕەنگە دەستی بە پەلاپیتکەی کەتبی ئەگەر چەکی سوار بووبی فیشەکێک دەرچووبی ئەوان تەقیان لێ کرد و خۆشیان باش دەزانن کەسوکاری خۆی و ئەو پێشمەرگانەی لەوێندەرێ کە لەگە شەهید قادر مستەفا بوون بە جیران هەمویان و پاشان بەردران هەمویان حادیسەکە باش دەزانن. بەڵێ یانی ئەو بە کەوتنە خوارەوەکە مرد یا بە کوشتن؟ نا بە گولە لێیاندا کوشتن. کە کەوت نارێم پێشمەرگەکان گۆتمان بۆچی کوشتتان؟ گۆتیان لەبەر ئەوەی ئەو تەقەچی کرد. ئەوجا وەیەوە نییە بەرام ئەوانەی کە کوشتیان وایان گۆ ئەو کاتی چونکە ئەمە زۆر متاسیر بووین بە کوشتنەکەی تحقیقمان لە کوشتنەکەی کرد چێ بۆ کوژرا ئەوان گوتیان ئەو تەقەی کرد ئەمەش تەقەمان لێ کرد یانی خۆیان دەزان چێ لێیدایە ئەمن لەبە مەسەلەی ڕەفاقەت نارێم چێ لێدا چونکە خۆیان زۆر باش دەزان چێ و ئەو نەفەرانەی لەوێن دەرێن وەکو باسم کرد کە جەماعەتی دەستەکەی کاک قادر بن خۆشیان باش دەزانن بۆیە من پێویست ناکە لێرە برێم فران کەس بوو و لەبەی مەسەلەی ئەخلاقی ڕیفاقی ئینسان خۆش نییە ئەوە برێ ئەمن حادیسەکە لەگە بوویمە بەران لە قاتیلی و هەم پێم ناخۆش بوو و هەم لەگەریش نەبوو هەم زۆر متاسریش بوو. باش لە خولی پێشووی پەرلەمانا تۆ دەنگە بە یاسای باری کەسێتی نەیە بیانوەکەشە ئەوە بوو وت ئەم یاسایە دژی شەرع و دینە یانی تۆ سەرۆکی کوتلەی سەوز بووی ئەندامی سەرکردایەتی یەکێتی بووی کە حزبێکی سۆسیال دیموکراتە یعنی ئەوەنە گرنگی دا بە بەدین نەمگۆ دژی دین ئەمە لەسەر مەسلەی دوو ژنە بوو ئەوەیە جەنابت باسی دەکەی یاسای قەدەغەکردنی فرەژنی فرەژنی ئەوە بوو ئەوە ئەو کاتی بەدیدی من وەکو باسم کرد یەک حکومت بووین ئەو کاتی بەرام دوو فراکسۆ بووین بەڵێ ئەو کاتی بە تەسەوری من لە گناو پارتی و یەکێتی وەکو ئێستا نەبوو بە تەسەوری من وەحدە و سراع هەیە لەگە پارتی لەو شوێنانەی کە وەحدە پێویست بوو وەحدە بکەین لەو شوێنانەی کە سراع پێویستە سراع بکەین ئەمن بە بەدیدی خۆم وای وای بۆچووم کە پارتی دەیەوێ 1500 مینبەری مزگەفت ئەو کاتی هەبوو لە کوردستان لە یەکێتی گار بدا ئەمن وای لۆچوو وەکو شتێکی تاکتیکی وەکو شتێکی تاکتیکی و سەرۆکی فراکسۆنیش بووم بۆی ئەو معادلە ڕاستکەمەوە فعلەن دەنگم بە کۆت و بەندکردنی دوو ژنەدا لەگە ئەوە بووم کۆت و بەند زیاد بکرێ بۆ دوو ژنە دەنا لە مەسەلە دینیەکە نەبوو، مەسەلە تەسەورم وابوو ئەگەر ئەو شتە بکرابوایە مینبەری مزگەفتەکان لە یەکێتی ڕادەپەڕی، یەکێتی وەزع خراپ بوو ئەو کاتی تەسەورم وابوو خۆی پێناگیرێتەوە و تەسحیم بە خۆم دا وەکو عوسمان لە پێناوی یەکێتی نیشتمانی کوردستان. بەڵێ. دەنا من زۆر زەرەرم کرد بەو دەنگدانە و دەشم زانی زەرەر دەکەم برام ئەو کاتی تەسحیم بە شەخسی خۆم دا لە ڕووی لە لایەن ڕۆشنبیرەکان لە لایەن ژنان زۆر تەئسیری تێکردم برام لە پێناوی یەکێتی ئەو کاتی تەسحیم بە خۆم دا. باشە زۆر بە کورتی یەکێتی بۆ تەسحیاتی توی زانی؟ وەڵاهی تەسەوڕ ناکەم زانی باشە تۆ زۆر جار هەست ناکەیت ئەو توندڕەوی تۆ ئەو سڕاکردنت باڵێک کێشا بەرەو شتی تر یعنی ئەمەە تۆخە کردەوە ئەوە بە قوڵی سڕا کرد کە کاری لە پرۆسی یەکگرتنەوە وەحدەی نێوان یەکێتی و پارتیە کرد نا تەسەوەرم نەدەکرد کاری لێ بکە خۆزگە کاری لێ بکرد ئەمن تەسەوەر ناکەم ئیتفاقی ئیستراتیژی ببیتە هۆکارێک بۆ خزمەتکردنی بەڕێوەبردنی ئیدارەی کورد. بۆ بەڵام بەو بەبوونی ئەو ڕێکەوتنە ستراتیژیە ئێستا ئەوان یەک دەنگن لە بەغا و کورد بە یەک ئەدا ئیشەکا و. لە چێن دەرێ یەک دەنگ؟ وا ئەڵێن خۆیان یەکێتی و پارتی خۆیان وا ئەڵێن ئەڵێن ئەمە ئینجازی ئەو ئیتفاقە بە ستراتیجییە. قسەی یەکێتی و پارتی و یەک حکومەتمان هەیە یەک جەیشمان هەیە یەک ئاسایشمان هەیە یەک مالیەمان هەیە یەک بەڕێوەبردنمان هەیە بەرام وایە؟ بەڵام ئیستا یەک حکومەت هەیە چەند بە وەزارەتێک ناو. دوو وەزارەتن. ئا بە ناو یەک حکومەت هەیە بەرام لە عەمەلا وا نیە. هەر لە خولی پێشووی پەرلەمانا لە کاتی قسەکردن لەسەر پڕۆژە یاسای ماف و ئیمتیازاتی شەهیدان و ئەنفال تۆ دژی ئەو بڕگەیە وەستایتەوە کە باسی ئەوە کە ئەگەر ژنە شەهیدێ شووی کردەوە مافی خۆیەتی کە معاشی شەهیدانەکەی وەربگرێ هی مێردی یەکەمی بڵین کە شەهید بووە تۆ دژی ئەمە وەستایتەوە بۆ دژی ئەوە بوویت؟ ئەمن لە ڕوانگەی سۆزم بۆ مندارەکان یانی لە ڕوانگ گوتم ئەگەر ژنەکە شوو بکاتەوە ئەو پیاوەی ژنەکە دێنی توانە هەیە بە خێوی بکە بەلام ئەو منداڵی بێ سەرپەرشتیار مایتەوە ئەمن لەگە ئەو ڕێیە بووم فعلەن ڕاستەکەی و ئەمن لەگە ئەوە بووم مندارەکان بێ ینی بێ سەر دەمینێنەوە بابیان شەهید بووە داچیان شوو دەکاتەوە بۆیە زۆرترین زۆرترین ئیمتیازی باوکەکە بۆ مندارەکان بی هەتا تەمەنی ئەوەی پێیان دەرێن پێڕاگەیشتنیان ژنەکە کە شوو دەکاتەوە کابرای ئەو ژنە دێنی هەر دەتانی ژنەکە بەخێوکە ئەوەندە ژنەکە محتاج و ئەوە نابی بەرام لە حاڵەتێکدا ئەگەر ژنەکە شوو نەکاتەوە قەت لەگە ئەوە نەبوویمە لەگە ئەوە بوویمە هەموو ئیمتیازەکە بدرێتە ژنەکە ئەگەر شوو نەکاتەوە بەرام کە شووی کردەوە حەقە ژنەکەش خۆی مندارەکانی ئەوەندە بێبەش نەکا لە لەو ڕوانگەوە بۆ بەڕاستی ئێستاش هەر لەگە ئەوەمە ئێستاش لەگە ئەوەمە مناڵی شەهید ژنەکەش ئەو معاشە وەربگرێ هەر بۆ مناڵەکانی سەرفە ئەخر ئەگەر خۆی شوو بکاتەوە بۆچی وەری دەگری ئەگە بۆوانی سەرفەکە با مناڵەکان وەری بگرن ئەگەر خۆی شوو نەکاتەوە زۆر تەبیعیە. ئەخر وەڵا باش زۆر باشە دەست خۆش کاتم زۆر کەم ماوە هیوادارم زۆر بە کورتی وەڵامم بەیتەوە کابینەی شەشەم نەیتوانی چەند وەزارەتێک یەک بخاتەوە کابینەی حەوتەم ئەتوانێ؟ نەخێر ناتوانێ. بۆ؟ خۆی نا خۆی کاک ڕێبوار مەسە کابینەی شەشەم و حەفتەم هەر یەک لەسەر یەک بەرنامەیش دەکا کە بەرنامەی لیستی کوردستانیە نازانم خۆیان ناویان ئێمە هەنگاوانە چۆن ئەبینی کە ئێستا لە ماوەی 45 ڕۆژە وەزارەتی ناوخۆ یەک بگرێتەوە وەزارەتی مالیە یەک بگرێتەوە ئەوە ئێمە تەنها ئیشکردن نییە بە بۆ یەکگرتنەوە تەسەوری من ئەوە یانی تەنها ئەگەر بە ویژدانەوە لە مەسەلەکە بڕوانین ئەمە ئیشکردن و هەنگاوانان نییە بەڵام شەرتی وەکو دەرێ وەکو پێشتر دەیانگۆ کردار شەرتە ئەگەر لە واقعی عەمەلدا ئەوە ڕەنگ بداتەوە ئەمنیش ناتانم برێم وانیە بەلام کەس باوەڕ ناکا لە واقعی عەمەلدا ببی بە یەک چونکە چۆن دەبی بە یەک بەتا چۆن وەزارەتی ناوخۆ تێکەر دەکەیەوە ئەو ئاسایشانەی کە ئێستا لە ناوەنی پارتی و یەکێتی هەنا دەیان جار شەڕی یەکیان کردیە ماری یەکیان تاران کردیە خەرکی یەکیان کوژیە خزمی یەکیان گرتیە چۆن ئەوە تێکەر دەبێت ئەتۆ ئەگەر دەتەوێت تێکەر بکەیەوە کاک کاک نێچیروان و کاک عیماد حەقە پێشنیارێک بکەن بە ڕەئی من برێن با بەدیلێک بۆ ئەوانە دروست بکەین. زۆر باشە دەست خۆش. ماوەیەکی زۆرە باس لە نزیکبوونەوەی گۆڕان ئەکرێ لەگەڵ یەکێتی و پارتی. تەنانەت تەسریح درا کە گۆڕان و یەکێتی نزیکترن لە یەکەوە هەتا گۆڕان و ئیسلامیەکان. تۆ پێت وایە نزیک بوونەتەوە لە یەکەوە و بزوتنەوەی گۆڕان ئەو هەنگاوە ئەنێ کە نزیک بێتەوە لە یەکێتی و پارتی؟ پێم وایە زۆر بە بزوتنەوەی کورتی. گۆڕان ئێستا هێزێکی گەورەیە و هێزێکی کاریگەری جەماوەری زۆرە، پێویستی بە ئیلاقات هەیە هەم لەگەر یەکێتی هەم لەگە پارتی هەم لەگە دەوروبەر هەم لەگە بەغدا. یانی لە بۆ نموونە لەگەڵ یەکێتیە تەنها وەکو عیلاقاتە پەیوەندیەکە وەکو عیلاقات ئەمێنێتەوە؟ تەبیعیە یانی ئێستا لە هیچ حالەتی. ئەگەرێکی ئەوە نییە کە لە داهاتووە هیچ ئەگەرێک یانی قەتعی ئەگەری ئەوە نییە کە ئەو دوو حیزبە ببنەوە بە یەک یا خۆی هاوپەیمانیەک گرێ بن؟ هەموو شتێک نیسبیە یەعنی لە دنیایە شتێک نییە تۆ قەتعی برێی ئایا نا بەڵام هەموو شتێک نیسبیە سیاست لەوانەیە شەش مانگی داهاتوو نەوەیەکی تر. بەڵێ زۆر باشە عوسمان ماری مارانی زۆر سپاس بۆ ئامادەبوونت لە ستۆدیۆ بە ڕاشکاوی. سپاس بۆ ئێوەش. دەست خۆش. بەڕێزان بۆ هەر سەرنج و تێبینیەک ئەتوانن لە ڕێگەی ئیمەیڵ ئەدرەسی بە ڕاشکاوی at nrt tv dot com پەیوەندیمان پێوە بکەن. تا بە ڕاشکاوییەکی تر و هەفتەی ئایندە هەموو لایەک لە خۆشیا بن.